باسی چۆنێتی ئەنجامدانی ئیکۆ ئەکەین، ئیکۆی دڵ چۆن ئەکرێ، بۆ کێ ئەکرێ، لە چ حاڵەتێکا پێویستە ئێمە بیکەین. بۆ مەبەستە میوانداری پزیشکێکی بەڕێزی پسپۆڕی نەخۆشیەکانی دڵ و قەسەرەمان کردووە کە دکتۆر کاردۆ ئیبراهیمە. دکتۆر باری باش بەخێر بێیت. زۆر سوپاس کاک دکتۆر، زۆر سوپاس. ڕاستەکەی زۆر سوپاس بۆ کورسان، زۆر سوپاس بۆ جەناب بۆ میوانداریە و خۆم بە خۆشحاڵ ئەزانم کەوا یەکەم چاوپێکەوتمە دوای گەڕانەوەم لە وڵاتی ئەڵمانیا و خوێندنێکی زۆر و چەند ساڵێک. کەواتە پسپۆڕی بەڕێزت لەو بوارایە و لە وڵاتی ئەڵمانیا تەواو. لە نەخۆشیەکانی دڵ و قەستەرە بەڵێ. دکتۆر پێمان بڵێ ئیکۆ پرسیاری زۆری لەسەرە، ئیکۆ خۆی چییە؟ چۆن ئەنجام ئەدرێ؟ بۆ کێ بکرێت؟ پرۆسەکە خۆی چییە؟ بەڵێ خۆی ئیکۆ ئامێرێکە کە بە شەپۆلی سەروودەنگی کار دەکات، واتە هیچ زیانێکی نییە، هیچ تیشکێکی نییە. ئیکۆ دەتوانرێت لە هیچ زیانێکی دەتوانێت لە ڕۆژێکا چەند جارێ بۆ نەخۆشە بکرێت و ئیکۆ بۆ هەموو تەمەنێک دەکرێت. تەمەنی مناڵێکی ساوا بێ تا ئەکاتە کەسێکی پیر، تەنانەت ئافرەتی دووگیانیش، لەبەر هیچ تیشکێکی نییە. واتە وەکو تیشک نییە. هیچ تیشکێکی نییە، بە شەپۆلی سەرودەنگی کار دەکات، وەکو سۆنەرێکی ئەتیادیە، چۆن هەر کەسێ دەچێت سۆنەرێکی سکی دەکات، غوددەکانی دەکات، شتێ دەکات، عەینەن بابەتە، هیچ زیانێکی نییە، وەکو وتم دەتوانێت کەسێ دەتوانێت لە ڕۆژێکا چەند جارێ ئیکۆ بکات. باشە ئەمڕۆ بەڕێزێکمان لەگەڵە کە ئیکۆی بۆ ئەکەیت. باسێکی ئەومان بۆ بکەیت چۆنێتی ئەنجامدانی ئیکۆکە هیچ خۆ ئامادەکاریەکی کردووە ئەم بەڕێزە یاخود هیچی ناوێت؟ خۆی ئیکۆ بەڕاستی چەند جۆریکی هەیە ئەو ئیکۆی کە بە عام دەکرێت و ئاسانە ئەوەیە کە هیچ ئامادەکاریەکی ناوێ وەکو ئەمەیە کە ئێستا ئێمە دەیکەین نەخۆشەکە لە هەموو کاتێکا دەکرێت پێویست ناکا بۆ نمونە ئامادەکاری بۆ بکرێت دەرمانی بدرێتێ یا خواردن بخوا یا شتێکی وا بەس ئەوەیە تەنها سنگی هەڵدەداتەوە و ئیکۆکەی بۆ ئەکەین کەسەکە پاڵ دەکەوێت و و ئیکۆی بۆ ئەکەین. باشە دکتۆر پێمان بڵێ ئێستا گەر بتەوێ ئیکۆ بۆ ئەم بەڕێزە ئەنجام بەیت چی بکەین؟ ئەم نەخۆشە هاتووە ماوەیەکە ئازاری سنگی هەیە سەردانی دکتۆری نەکردووە ئازارەکە دەڵێ جارجار لەگەڵ هیلاکیە کە هیلاک دەبیا بە قادمە سەرەکی ئازارەکە زیاکات و کە کەمی ئیساحە دەکا ئەڵێ باشە بەم ئەوەی کە لێشمان پرسی جگەرە ئەخوات ئەوە یەکێکە لە مەترسیەکان چونکە پێنج مەترسی هەیە بۆ ئەوەی کە احتیمالی هەیە کە گیرانی دەمارەکانی دڵ بێت. ئەو مەترسیانە چین؟ ئەوانە بۆ نمونە یەکێکیان ئەوەی کە جگەرە ئەخوا، جگەرە و نێرگەلە بە عام، ئەوانەی نەخۆشی بەرزی پەستانی خوێنیان هەیە، زەختیان هەیە، ئەوانەی نەخۆشی شەکرەیان هەیە، ئەو کەسانەی قەڵەون و هەنێ کەس هەیە قەڵەویش نیە بەڵام ناوەڕاستی بڵێین لەشی بۆ نە ورگ و ئەمانەی گەورەیە لەبەر ئەوە هەر بە قەڵەو دادەنرێت و ئەو کەسانەی کە چەوری خوێنیان چەوری کۆلیسترۆڵ و چەوری سیانەکان و LDL ئەمانە لە خوێنیانە بەرزە ئەمانە کۆمەڵە مەترسین کە وا ئەکەن ئەو کەسە قابلیەتی زیاتر بێ کە دەمارەکانی تەسک بێتەوە یاخو بگیرێ کە ئەمەش دەبێتە هۆی جەڵدەی دڵ لەبەر هەر کاتێ یەکێکیان هەبێت کەم کاریگەریەکەی کەمترە دوان بێ زیاترە ئاوە بە پێی ئەوانە زیاتر دەبێ جا وەکو وتم ئەو ئازاری هەیە وەکو ئازار و هەروەها مەترسی ئەوەشی هەیە کە جگەرە دەخوات لەبەرەوە ئێمە ئیکۆی بۆکەین ئێستا ئیکۆ وەکو وتم هیچ ئامادەکاریەکی نایە تەنها خۆی هەڵدەداتەوە کەسەکە دەکەوێتە سەلا. ڕەنگە بینەران پرسیاری ئەوە بکەن بۆچی ئیکۆی بۆ ئەکەیت کە ئیکۆی دڵە و پشتی لە بەڕێزتە؟ ئەمە بۆ ئەوەیە کە حاڵەتەکە خۆی دەتوانرێت بە هەموو شێوەکان بکرێت لەسەر ڕوو بکاتە منیجا بەڵام ئەوی کە باشترە ئەمەیە لەبەرەوەی بەم شێوەیە زیاتر دڵ پاڵی پێوە دەنرێت بۆ ئەو لایە و لەویا زیاتر دەتوانین بیبینین. باشە. ئەنجا ئێستا گەر سەیرێکی ئەمە بکەین لێرەیە ئێمە لە چەند لایەکەوە سەیری دڵ دەکەین، لایەکیان لە ناوەڕاستی سنگەوە دەبێت، لایەکیان لە بەشی خوارەوەی دڵ دەبێت و هەروەها لەو شوێنەی لای مەعیدەشەوە، چونکە هەندێک جار بۆ نەخۆشییەکەی کە لای مەعیدەوە سەیر دەکەین نەخۆشەکە دەڵێ بەس لەوێشەوە سەیری دڵ دەکەین بزانین کە چونکە دەبێت لە هەموو لایەکانەوە سەیری دڵ بکرێت. ئەم سەیرکردنە پێتەڵێ ئەگەر بۆرییەکی خوێن تەسک بووبێتەوە، گیرابێ یاخود تەنها کارکردنی دڵت پێڵێ بە شێوازە گشتیەکەی. خۆی ئیکۆ کۆمەڵێ شتی زۆرمان پێ دەڵێن دەتوانین لە رێی ئیکۆوە بۆ نمونە دڵ بە سێ تەبەق دەور دراوە تەبەقی ناوەڕاست و دەرەوە و ناوە ئێمە توانین هەموویان بینین بۆ نمونە هەندێک کات لە بەرگی دەرەوەی خوێن کۆ دەبێتەوە یا ئاو کۆ دەبێتەوە دەتوانین بیبینین و قیاسیشی بکەین بە پێی ئەوە قەرار لەسەر عیلاج و شتی بدەین یاخود ماسولکەکانی دڵ ئەگەر ئەستوور بووبێ یاخود کشابێت یاخود گەورە بووبێت کە کاریگەری لەسەر گەورەبوونی دڵ. باشە. وە هەروەها نەخۆشی زمانەکانی دڵ ببینین لە دڵا چوار زمانی ڕەئیسی هەیە هەندێک جار زمانەکان گەر تەسک بووبێتەوە وە یاخود. شلبوونەوەیان هەبێت کە بەشێکی زۆر نەخۆش ئەو شتەی هەیە ئەوە دەتوانین ببینین. و هەروەها هەندێک جار گەر کارەبایی دڵ کێشەی تیابێت دەتوانین بیبینین، لاوازی دڵ هەبێت دەتوانین کاریگەریەکانی ببینین. ئەمە ئەو حاڵەتانەیە کە دەتوانین بیبینین. باش کەوابێ پرسیارەکەم ئەوەیە بۆ بەڕێزت، ئێمە گەر ئازارێکی توند هەبوو لەسەر سنگمان لە بەشی پشتەوەمان تەنگە نەفەسیەک شتێکی لەو بابەتە هەبوو، ئەکرێ ڕاستەوخۆ سەردانی بەڕێزتان بکەین وەکو پزیشکی پسپۆڕی دڵ و داوای ئیکۆ بکەین یاخود ئەگەر سەردانیش بکەین بەڕێزتان بڕیاری ئەوەیەن کە ئیکۆ بکرێت یاخود نا؟ خۆی کاک دکتۆر ئیکۆ بەڕاستی ئامێرێکە دەتوانین پشکنینی پێ بکەین تەنها بۆ نەخۆش نییە بۆ کەسی ساغیشە. یانی ئێمە هەندێ نەخۆش هەیە دەبێ ئیکۆی بە زەروریەت بۆ بکرێت بۆ ئەو کەسانەی کە جەڵدەی دڵ لێیداون بۆی متابعە بکرێن ئەو کەسانەی لاوازی دڵیان هەیە ئەو کەسانی بەرزی پەستانی خوێنیان بزانین دیواری دڵیان ئەستور نەبووە تەسیری نەبووە ئەوانی شەکریان هەیە زۆربەی ئەوانی شەکریان هەیە دوای چەند ساڵێ نەخۆشی شەکرەکەیان تووشی نەخۆشی دڵ دەبن و کاریگەری لەسەر دروست دەبێ. ئەو کەسانەی ئازاریان هەیە، ئەو کەسانەی تەنگە نەفەسن، ئەو کەسانەی قاچیان ئاوسێت، ئەو کەسانەی سەرگێژبوونیان هەیە، تەنانەت ئەو کەسانەی کە وەرزش دەکەن یانە دەست بکەن بە وەرزشێکی قورس پێویستە پێش ئەوە ئیکۆ بکەن. بەڵام هەندێک کەسیش هەیە کە ساغن، بۆ نموونە ئەگەر کەسێک لە خێزانەکەیا نەخۆشی یەکێ لە خێزانەکان جەڵدەی دڵ لێی دابێ، ئەم کەسە ساغە بەڵام زەڕوورە کە ئەویش بێ پشکنینێ بکا بزانێ هیچ کاریگەرییەکی لەسەر دڵی هەبووە. باشە هەندێ لەسەر نەخۆش. بابەتەکەی بەڕێزت بمبوورە، بێگومان ئەمەوێ بە بینەرانی بەڕێز بڵێم کە بەرنامەی ئێمە ڕاستەوخۆیە و لە ڕێی تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک لە پەیجی فەرمی کوردسات ئێوە ئەتوان کۆمێنتەکانتان بنووسن. پرسیارێک ئەتۆ باسی وا کە ئیکۆ بۆ مناڵیش ئەکرێت؟ ئیکۆ بۆ هەموو تەمەنێک دەکرێت تەنانەت بۆ مناڵی ساواش دەکرێت چونکە هەنێ نەخۆشی زگە خۆت دەزانیت پسپۆری نەخۆشیەکانی مناڵان هەنێ نەخۆشی زگماکی هەیە کە لە چەند ڕۆژی ئەوەڵەوە نیشانەکانی دەردەکەوێت کە زگماکی دڵی مناڵ کە لە چەند ڕۆژی ئەوەڵەوە کاریگەریەکانی دەرەکەوێت هەنێکیان هەیە دوای چەند ساڵێ دەردەکەوێت. ئەکرێ بڵێین بۆ دایکی دووگیانیش ئەکرێ و بۆ کۆرپەکەی ناوسکیشی؟ بۆ هەردووکی دەکرێ وەکو لە ئەوەڵەوە وتم هیچ تیشکێکی نییە هیچ کاریگەرییەکی لاوەکی نییە و زۆر گرنگە بۆ ئافرەتی دووگیان ئێستا ئێمە بۆ ئافرەتی دووگیانی زۆر دەکەین ئەوانەی کە هەندێکیان تووشی تەنگە نەفەسی دەبن ڕاستە بەشی زۆریان بۆی حەملەکەوەیەوەی و کە زەختێ لەسەر دڵی دروست دەبێت بەڵام هەندێکیان هەندێ نەخۆشی دڵ هەیە لاوازی دڵ هەیە کە لە کاتی سکپڕیا ڕوو یا هەندێک کات دوای مناڵبوونەکەش ڕوو ئەیات کە ئەوەش زەڕوورە کە زۆر زوو عیلاج بکرێت و چارەسەرەکەشی ئاسانە بەڵام وا باشترە کە زووتر سەردانی پسپۆری نەخۆشەکانی دڵ بکات. با ئیکۆکەمان بکەین فەرموو. خۆ ئامادەکاری ناوێت وایە؟ ئەمە هیچ هیچ خۆ ئامادەکاریەکی ناوێت. چەند جۆر نەخۆشی ئەتوانی دیاری بکەی ئێستا بەم ئیکۆیە کە بەڕێزت کاک تۆر ئێستا ئەمە ئێستا لێرە ئەگە سەیری ئەم وێنەیە بکەین ئەمە بەشی سەروی دڵە ئێمە لە ئیکۆیا بە عەکسەوە دەیبینین لەگەڵ بەشی خوارەوەی دڵ ئەوەی کە گرنگە ئەم بەشەی لای چەپی دڵە ئەمە ماسولکەکانی دڵە ئەوەی کە گرنگە گەر یەکێ تەسک بوون یا گیرانی ماسولکە دەمارەکانی دڵیە بێت ئێمە لێرە هەستی پێ ئەکەین چونکە قیاسێکمان هەیە لێرە ئەی پێی بین ئەگەر لە 50 کەمتر بێ وردە وردە ئێمە هەست بە هینەکەی دەکەین یاخود لە جوڵەکەیە لایەکی ئەو ماسولکانە جوڵەی کەمتر دەبێت و دەزانین یاخود ئەمەش سەمامەکانی دڵە کە هەندێک جار گەر تەسک بوون یاخود شل بوونەوەیان هەبێت لێرە هەستی پێ دەکەین ئەمە لای چەپی دڵە ئەمە لای ڕاستی دڵە و ئەگەر کارەبایی دڵیش هەبێت کاریگەری گۆڕانی کارەبایی دڵ لەمانەیە دەبین کە ئەم بەشانە گەورە دەبن و یاخود هەندێک جار کشانێکی گەورە لە دیوارەکەیا دەبێت و دڵ ناتوانێت یانی بە شێوەیەکی ئاسایی پەمپی خوێن بکات بۆ هەموو بەشەکانی لەش. ڕێنمایی جگەرە کێشەکان ئەکەن کە چەند ساڵ جارێک یا لە چ تەمەنێکەوە پشکنینی ئیکۆ بکەن؟ خۆی بەڕاستی ئەو هۆکارانەم باس کرد ئەو پێنج هۆکارە ڕەئیسیە من دەڵێم دەبێ هەر کەسێ ئەو هۆکارانەی تیا بێ ئەگەر یەک دانەش بێت زۆر زەڕوورە بۆ جارێکی بێ ئیکۆ بکات و ئەگەر یەک جار تەبیعی بوو ئەو کاتە بۆ نموونە دەکرێت بۆ نە ساڵی جارێ بیکات شەش مانگ بۆ ساڵێ جارێ جارێ بیکاتەوە. چونکە چونکە وەکو وتم جاری وایە یەک کەسە بەس جگەرە خۆرە بەڵام دوای شەش مانگ سەیەکی زەختیشی بەرز دەبێت یا تووشی شەکرەش دەبێت ئینجا هەنێ کات ئێمە هەنێ نەخۆشمان بینیوە کە کەسەکە هەستی نەکردووە کە زەختیە بەڵام کە ئیکۆی بووە کە ئێستەکەی دیواری دڵی ئەستوور بووە و هەنێ قیاساتی پەستان هەیە لە دڵا کە ئی پێویستیەکی بەرزە هەستەکەی کە ئەم کەسە زەختی هەیە و بەڵام پێی نەزانیوە. باشە دکتۆر ئەمەوێ ئەو پرسیارە بکەم کەسێکی ساخ بەڕێزت ڕێنماییەکەی لە چ تەمەنێکا ئیکۆ بکا کەسێک کە هیچ گرفتێکی لەو بابەتانەی هەیە؟ خۆی کەسی ساغ وەکو. ئەوەی گرنگە بۆ نمونە ئەگەر کەسێ لە خێزانەکەیانا کەسێک هەبێ جەڵدە لێی دابێ جەڵدەی دڵ زەڕورە کە ئیکۆ بکا لە هەش تەمەنێکا بێ هەر تەمەنێکا بێ بیکا ئەمە یەکەم دووەم هەنێ نەخۆشی بۆماوەیی هەیە لە خێزانا هەیە بۆماوەیی دڵ بۆ نمونە دیواری دڵ ئەستور دەبێت کە دیواری دڵ ئەستور بوو لەواچی خێزا ئەوانی تریش لە ئەندامەکانی تری خێزانەکەیان هیچ ئەعرازیشی نیە کەسێکی ساغیشە بەس زەڕورە کە ئیکۆ بکا لە هەش تەمەنێکا بێت چونکە ئەمە بابەتێکی ویراسیە و جێنێتیکە و دەبێت فەحسی خوێنی بۆ بکرێت و چونکە ئەو کەسانەی کە دیواری دڵیان زۆر ئەستورە بە شێوەیەکی بۆماوەیی نابێت وەرزشی قورس بکەن ئەگەر کەسێ لە خێزانەکەیان بۆ نمونە زەختیان هەیە یا شەکرەیان هەیە زەڕورە بۆ نمونە بەلایەنی کەمەوە دوای 40 ساڵی بەلایەنی کەمەوە جارێ ئیکۆیە بکەن یا تەختیتێ بکەن. و ئەشتوانێ ڕاستەوخۆ بێتە لای بەڕێزتان و هەر پزیشکێکی پسپۆڕی دڵ داوای ئیکۆ بکا. بەتەئکید بەتەئکید چونکە خۆی ئێمە کە چونکە پسپۆڕی دڵ یانی کە یێ ئیکۆکە خۆ ئێمە خۆمان ئەیکەین و ئەگەر هەچ کاریگەریەکیش هەبێ هەچ نەخۆشیەک هەبێ یا شتێکی خراپ بێت ڕاستەوخۆ ئێمە چارەسەریشی خۆمان پێ ئەڵێن. قەرارەین لە چارەسەرەکەی و کە چی بۆ بکرێت و کەی سەردان بکاتەوە و چ شتێکی تر هەیە بۆی بکرێت چونکە ئەوەی کە خۆ دەزانین نەخۆش کە یەکەم جار مێژوویەکی لێ وەرەگیرێ پرسیاری لێ ئەکرێ دوایی تەختیتی بۆ ئەکرێ دوایی ئیکۆی بۆ ئەکرێ ئەگەر زۆر زەروور بێ بۆ نمونە زەختی 24 سەعاتی بۆ دانێ یا هۆڵتەری بۆ دانێ یان ئێستا ئەشعەی تەنووری دڵیش هەیە هەندێک کەس ئەگەر زۆر دڵنیا نەبی لە ئیکۆکەی کە دەمارێکی تەسک بووبێتەوە یا گیرابێت دەتوانی ئەشعەی تەنووری دڵی بۆ بکرێ کە ئەشعەیەک هەمووی چەند دەقیەکی پێ ئەچێت و وەکوو شێوەیەکی قەستەرە هەموو دەمارەکانی دڵ دەبینرێت و دەتوانرێت قەرار بدرێت کە ئەو کەسە ئایا گیرانی هەیە و یاخود تەسکبوونەوەی هەیە و یاخود پێویست دەکات کە عیلاج بخوا. دڵی ئەم برادەرەمان چۆن بوو؟ وەڵاهی ئەوەی کە بینیمان بە عام دڵی زۆر باش بوو. بەڵێ. ئەمە جاری تریش ئەمە هەلێک بینەوە. ئەمەی کە ئێستا بینیمان دڵی باش بوو. گەورەبوون لە دڵیان نییە، ئەستووربوونی نییە و دڵی پەمپینی کە پەمپی خوێن ئەکات بۆ بەشەکانی لەش ئەوەی باشە، گەورەبوونی تیا نییە، هەست ناکەی گۆڕان لە کارەبایەتی دڵیا هەبێت، زمانە و سەمام و شتەکانی دڵی هەموو باش بوو. لەبەرئەوە ئێستا شتەکانی باشە. ئەوەی باشە بمبوورە ئەمەوێ بچینە سەر پرسیاری بینەرانیش. کەسێک باسی کردوە ئەڵێ تەنگە نەفەسم کە بە ڕێگایا ڕۆم بەڵام نە جگەرە کێشم نە خواردنەوە کحولیەکان بەکارێنم هیچ گرفتێکیشم نیە پێویستە کە ئیکۆ بکەم؟ خۆی زەڕورە یەکێ لە شتەکان کە پێویستە ئیکۆی بۆ بکرێت تەنگە نەفەسیە تەنگە نەفەسی کۆمەڵێ ئەتوانی پێناسێکی تەنگە نەفەسیم بۆ بکەیت؟ تەنگە نەفەسی کۆمەڵێ هۆکاری هەیە بەڕاستی هەنێکیان هەیە بۆ نمونە ئەو کەسان بۆ نە حەساسیەت و ئەمانیانە پەیوەندی بە بۆری هەواوە هەیە هەنێکیان پەیوەندی هەیە بە نەخۆشی سییەکانەوە کە هەندێک نەخۆشی سییەکان هەیە و هەنێکیان هەیە پەیوەندی بە دڵەوە هەیە ئەوەی کە پەیوەندی بە دڵەوە هەیە زیاتر. چۆنە یانی لە کەیا هەناسەی سوارە بێ لە کەیا هەناسەی. ئەوەی کە زیاتر پەیوەندی بە دڵەوە هەیە بەڕاستی ئەوانەن کە زیاتر پەیوەندیان بە هیلاکیەوە هەیە بۆ نە تۆزی هیلاک دەبێت یا بە قادرمەیەکا سەر دەکەوێت کەمی هیلاک دەبێت تەنگە نەفەس دەبێت ئەڵێ کە ئیسراحە دەکەم تۆزێ ئەوەستم باشتر ئەبم بۆ نمونە کە شەو پاڵەکەوێت ئەڵێ ناتوانم پاڵ بکەم ئەبێ دوو سێ سەریم بخاتە ژێر سەری بۆی سەری بەرز بێت وە یا ئەگەر تەنگە نەفەسیەکە بۆ نە شتی تری لەگەڵایە بۆ نە تەنگە نەفەسە و قاچی ئاوسێت تەنگە نەفەسە و ئازاری دڵی هەیە تەنگە نەفەسە و دڵ پەلەپەلی هەیە تەنگە نەفەسە و سەرگێژی هەیە چونکە ئەمانەش هەموو نیشانەن کە بەشێکە لە نیشانەکانی نەخۆشی دڵ لەبەرئەوە زۆر زەرورە ئیکۆیەک وەکو باسمان کرد ئەوەی کە بینیتان شتەکە زۆر ئاسانە کاریگەری نییە زەرەری نییە و زۆر بە ئاسانی لە ماوەی چوار پێنج دەقە دەتوانی ئیکۆیە بکەیت و هەموو شتەکانیش ببینین لەبەرئەوە هیچ ترسێکیشی نییە ئەو کەسانە زۆر زەرورە ئەگەر بچن ئیکۆیەکی دڵ بکەن. چی بەوانە ئەڵێیت کە تەنگە نەفەسیان هەیە بەڵام ئەترسن ئەڵێ لەوانەیە ئیکۆیەک بکەین و شتێک دەرچێ؟ خۆی کاک شتێک دەرچێ و چارەسەر خۆی بکرێ بەشێکی نەخ باشترە؟ ڕاستەکە بەشێکی نەخۆشەکان ئەو کێشەیان هەیە بۆیە ناوێن بچن ئەڵێ گەر شتێ بەڵێ. دەربکەوێت دوایی لەواچێ قەستەرەی بوێ لەواچێ تووشی مشێ بەڵام مهمترین شتە وەیە هەتا هەموو نەخۆشەکان هەتا زوو پێی بزانرێت چارەسەری ئاسانە و بەڵێ. زۆربەی زۆری ئەوانەی تەنگە نەفەسین بۆ نەکە ئیکۆ کا سەیر دەکەین شتەکانی کاریگەری دڵی نیە و کەسە خۆشی مورتاحە بێت لەواچێ هەندێ جار وەکو قەلەقیەکیش بێت کە ئیکۆی بۆ کەی ئیکۆکەی تەبیعیە و هیچ شتێکی تیانە کەسەکە خۆشی هادی ئەبێتەوە و ترسی ئەوەی نابێت ئەو کاتە دەتوانرێت بە ئاسانی چونکە بەشێکی زۆری نیشانەکان کە بۆی دڵەوە بێت خەتەر زۆر خەتەرترە و لێی بۆی بەشەکانی ترەوە بۆ نمونە گەر ئازارێکی سنگ بۆی سییەکانەوە بێت چارەسەری ئاسانترە و دەتوانرێت بە هێوا هادیی بکرێت وەک لەوەی کە بەوەی نەخۆشییەکی دڵەوە بێت نەخۆشی دڵەکە لەواچێ کاریگەری خراپ دروست کا لەسەری چونکە خۆ دەزانین دڵ یەکێکە باش گرنگترین ئەندامی لەشە بەڕاستی بەبێ دڵ ناتوانین بژین لەبەرئەوە تەندروستی دڵمان دەبێ بە هەموو شێوەیەک بپارێزین. ئەگەر کەسێک، ئەمە پرسیاری بینەرانە، کەسێک پێی بوترێ بۆری دڵت کلسی کردووە، ئەمە مانای چیە ئەم قسەیە؟ کلسی کردووە مانای وایە ئەم کەسە دیواری ئەو بۆری دڵی تەسک بۆتەوە، ئەمەش خۆی ڕێژەی هەیە. 10%ە 20%ە، ئەگەر 60% بۆ 70 زیاتر بێت و ئازاری هەبێت و نیشانەی هەبێت، ئەم کەسە دەبێت قەستەڕە بکات، واتە 60% بۆ 70ی دەمارەکە تەسک بووبێتەوە. بەڵام کە کلسی هەبوو مانای ئەم کەسە ئیحتیمالی ئەم کلسە زیاد بکات، چونکە کلسەکە لەگەڵ چەوریە لەگەڵ هەنێ ڕیشاڵە دیواری دڵەگرێ. ئەم کەسە بێ ئاگای لە خۆی بەلایەنی کەمەوە بێ ئیکۆ بکات، تەختیت بکات. ئەو خطۆرانی کە باسمان کرد، زەختی هەبێ کۆنترۆڵی کات، شەکری هەبێ کۆنترۆڵی کات، چەوری خوێنی ئەبێ بەلایەنی کەمەوە LDL کۆلیسترۆڵەکەی، LDL زۆر مهمتە وەک لە کۆلیسترۆڵ بەتەنها، ئەبێ بەلایەنی کەمەوە لە 75 کەمتر بێت. ئیتر بە عیلاجە بە هەر شتێ دایەبەزێنێت، ئەبێ ڕیازە بکات و بەلایەنی کەم ئەگەر یەک جار کلسی هەبێ ئێستا ئەبێ بۆ نە بەلایەنی کەم و دوای 6 مانگ یا دوای ساڵێ جارێک تەئشعیکی تەنوری دڵ بکاتەوە بۆ بزانێ کلسەکەی زیای کردووە یا زیای نەکردووە، چونکە ئەگەر بە تەواوی بیگرێت دەبێتە هۆی جەڵدەی دڵ. تەنها نیو خولەکم ماوە، چیت ماوە پێمان بڵێی بۆ بینەرانی بەڕێزیش؟ وەڵاهی من دەڵێم وەکو پێشتریش وتم دڵ گرنگترین ئەندامی لەشە، دەبێ ئاگامان لێ بێت، تەندروستی دڵ بپارێزین و هیچ ترسێکیشی ناوێت، هەر کەسێ ئازاری هەبێت، هەر کەسێ نیشانەی هەبێت و هەر کەسێ یا نەخۆشییەک هەبێت لە خێزانەکەیانە، زۆر ئێتا دەتوانێت سەردانی پسپۆڕی نەخۆشیەکانی دڵ بکات، هێڵکاری دڵی بۆ بکرێت، ئیکۆیەکی بۆ بکرێت، ئەگەر شتەکانی ئەعتیادی بێت دەتوانێت بە ئاسانی و بەبێ مشکیلە بچێتەوە ماڵەوە و قەلەقی نامێنێت. ئەوەشی زۆر گرنگە، جگەرە و نێرگەلە خراپە، چەوریەکان بەعام خراپن، هەندێک شتێ باس دەکرێت، باس لەوەی کە خەڵک بۆ نە دووک بخوات و چەوری و ئەمانە، بەڕاستی من بە هیچ شێوەیەک لەگەڵیان بە هیچ شێوەیەک هیچ ڕێنماییەکی تەندروستی ئەوروپیم لە خۆم لە ئەڵمانیام بە هیچ شێوەیەک پشتگیری ئەوە ناکات کە خەڵک دانیشە چەوریەکی زۆر بخوات و مەسایلی دووک وەمانە و داشنیشێت و هیچ ڕازیەکیش نەکات، ئەوەی کە ئێستا خەڵک لێرە ئەیکات، چونکە زۆربەی زۆری ئەوانەی کە من دەیان بینمەوە ئەوانەن کە بۆ نمونە خواردنی چەوری زۆرە خۆن، ئەو چەوریانەی کە پێیان وتووە زۆر باشە بۆ نەوەکو یەکێ لەوانە کە دووگە، بەڵام دوایی دەیبینەوە لە ئەشعەی تەنوری شتا زیاتر هەستی پێ ئەکەین کە چەوریان زۆر کۆ بووەتەوە، دەمارەکان تەسک بوونەتەوە، هەندێکیان پێویستیان بۆیە قەستەڕە بکەن، هەندێکیان پێویستیان پێیە کە دەرمان زۆر بەکار بێنن. زۆر باشە دکتۆر کاردۆ ئیبراهیم بەڕێزت پسپۆڕی نەخۆشیەکانی دڵ بووی، سپاس بۆ بەڕێزت، سپاس بۆ هاوکاریشمان کە سپاس بۆ خوا ئیکۆکەی باش دەرچوو، لەخوا بەزیابێ. سپاس بۆ بینەرانی خۆشەویستیش کە تا ئێستا لەگەڵمان بوون.